پەندی پیران و فەرموودەی ژیران. بە ناوی خوای گەورە و میهرەبان. وشەی بە لە پەندی پیران و فەرموودەی ژیران. بەچەی بەدناوی مەهێنە سەر ڕوو، دامەنێ ئابڕوو بە قین و گوڕ و ئەوەی بە بێ خەم لە هاوڕێ گەڕێ، ئەبێ چەند ڕۆژێ بێ هاوڕێ گەڕێ. بە ئاگری خەڵک تەواو سووتاوە، تاوانی نەبوو ناحەق ڕووتاوە. قەت بەو ئاگرە کە دامرکاوە، باوەڕت نەبێ سکڵی تیا ماوە. قاچی سووتاوە بە پشکۆی خۆیان، ئیتر تەگبیرێ ناکرێ بۆیان. بە ئاوێنەیەک سادەی بێ سەمەر، نابیتە پاشا وێنەی ئەسکەندەر. بە ئەقڵ و ئاوەز خودا پەیداکە، خودای تیا دیارە ئەم نەزمە چاکە. ئەو مرۆڤانەی ئاوەزیان کەمە، لەشیان هیلاکە و دڵیان بێ خەمە. بە هیوای شیری بزنە قوت ماوین، لای هاوسێکانیش بێ دۆ کراوین. کەی بە ئیشتیهای خەڵکی نانەخورێ، ئیش کەی بە حەزی ئەم و ئەو ئەکرێ. هیچ کارێ ناکا ئیشەڵای خاڵی، تێکۆشە و ناوی خوداش لە پاڵی. نابی بە گەورە بە ئەقڵی بچووک، مرۆی بێ ئاوەز بچکۆلەیە و سووک. تیکەیە بگرە بە قەد دەمت بێ، زل بوو ئەخنکێی ئەبێ خەمت بێ، سوار بووی لە ماین بە بابە بابە، زمانت خۆش بێ و تووڕەییت لابە، بە بارانی زۆر گەنم ژەنگ دێنێ، ئامۆژگاری زۆر دڵ ئەڕووشێنێ، کەس بێ کاسبی ناتوانێ بژی، مەڵێن چۆن ماوە بە بای خوا ئەژی، ئاگات لە خۆ بێ بە بوون مەست مەبە، یا بە نەبوونیش زیز و پەست مەبە، بە بۆرە بۆرە و بە بازە بازە نەهات و ئەوە خۆی هاتووە تازە بۆی کە با بەرەو کۆڵانێکی برد کەچی نەیزانی کەریان داخە کرد. بە بۆنەی گوڵە گەنمەوە ساڵێ ئاو ئەخواتەوە مرۆرەی تاڵێ تەگبیرەکانی وان لە بەر چاوە بە بێ ئەو پەنجە ناکەن بە ئاوە شوکر دڵخۆشە و سکی بووە تێر هەڵپەڕکێ ئەکا بێ ساز و بلوێر هەر کەس بە بێ دار چوو بۆ شاری مار، بێشک ئەیگەزێ یەکێ لە هەزار، چاک چاک ئەیکوتێ و دەهۆڵی ناوێ، خەڵک بەدناو ئەکا بە بێ هۆ تاوێ، بێ زوڕنا و دەهۆڵ شایی پڕ کردن، کەس پێی نەزانی ئابڕووی بردن، بێ لچ فوو ناکرێ لێرە یا لەوێ، هەر ئیش و کارێ کەرەسەی ئەوێ، هیچ کەسێ بێ لێو فیکەی بۆ نایە، هەر کارێ بۆ خۆی ئامرازی جیایە، بە بێ مەی مەستە هێندە مەغروورە، لە وەرگرتنی نەسیحەت دوورە. هەر شت بۆ ئیشێ دروست کراوە هەرگیز بە بێژنگ ئاو نەبراوە. هەر بێزووەکەی بووە بە بەرد و گڵ با خواردنێک بێ خۆش و لەبەر دڵ. بە بەرد هاویشتن بەختت بەر نابێ ژیر خەریک ئیشی بێ سەمەر نابێ. لێی بگرە کاکە پێی مەدەرەوە بە بەزەکەی خۆی سووری کەرەوە. لە مزگەوتی شار یا مزگەوتی دێ بە پارە مەلا لە مزگەوت دەردێ. زەرد و لاوازە و بە تەنیا پاڵێ لای برد لە ڕێدا و خستیە ناو چاڵێ. هەوەسبازەکان لە ڕەوشت بەرین، نامەحرەم بوون بە پزووی سەرین. یارۆ بە پشتا خستیانە چاڵێ، هەتاکوو ماوە ئەبێ بناڵێ. پووش هەڵدەگرسێ بە تەنیا پفێ، نەشکوژێتەوە بە هەڵم و تفێ. بە پلە پلە چوویتە سەر کورسی، لە داکەوتنت ئەبێ بترسی. بە مووس لە دەرگای خەڵک بدەی تەقە، دەرگاکەت ئەکوتن بە مشت و لەقە. ئەگەر بە پیری کرای بە پاشا، لەزەتی نییە و لێی بکە حاشا. گەر پڵاو خواردن فێر بی بە پیری، دەست بۆ لووت ئەبەی شێتی یا ژیری، دووری خستەوە بە قاچ لە پێشا، جا بە مەمنوونی بە دەست ئەیکێشا، بە پێچەوانە کەوش ئەکاتە پێ، سەری دەرناچێ لە ڕاس و چەپێ، گەر بە پێی کاروا نەچی بە ڕێدا، بە جێ ئەمێنی لە ڕێگە و جێدا. بە هۆی یاساوە شێر بە گوێ ئەگری، ملهوڕ لە بەر پێت ئەناڵێ و ئەگری، بە پەتی خەڵکی خۆت مەخنکێنە، هەر کارێکت کرد شتی خۆت بێنە، بە پەتی درێژ کەری بەستەوە، مەودای زۆرتری ها بە دەستەوە، سەگ ئەخەسێنێ بە پەنجایە پەس، بە سەد گڵاوی لە ئەبا لە دەست. مرۆڤی سادە و بە حەیا و بە شەرم، سەریان ئەبڕن بە پەڕێکی نەرم، لە پەیژەی دونیا یەکێ چووە سەر، دە دێتە خوار و ئەیکاتەوە دەر، بە تا ئەیگرێ و بە لەرز تەواوە، لە پێشا ئاسان سەختی لە دواوە، بە دەم چاک نابێ ماڵ و شتی پەس، بە تاریف چاوگ نابێ بە ئەتڵەس. سپێدە ئێف ئێم 106.3.